بژیلۆ بژیلۆ بمری بۆ بمری بۆ بژی بۆ بژی بۆ بژی بۆ مردن بۆ جاشەکان مردن بۆ جاشەکان بمرن کۆیلەکان بمرن کۆیلەکان سلۆ بێدیان بۆ هەر چۆنێک بینەگۆ هیچ جیاوازیان نییە ئێمە کوردین خۆ ڕەنگەکان بکەن بێک تا نەڕۆین یەک بێک دیوارەکان لا بدەن باوەشی خۆشەویستی بەیەکتردا بکەن تا دوژمنانمان چیتر بە شەڕەکانمان قاقا لێ نەدەن لە کۆتاییدا دەڵێم هەمومان یەک ئەرکمان لەسەر شانە ئەویش پاراستن و بەرزکردنی ناوی کوردستانە.